دیار ئەوڕۆ لە بەرەبرایەتی گشتی ئاسایشی هەولێر و هەروەها دادگای لێکۆڵینەوەی ئاسایش دوو دۆسیەی کۆمەڵێکی تر لە چالاکۆنان و ڕۆژنامە نووسان ئیحارەی دادگای تاوانی دووی هەولێر کرایە بە مەبەستی دادگای کردنیان وەک ئەو ڕۆژنامە نووسی کە پێشتر سزادرام بەهرێکی بۆ ماوەی 6 ساڵ. ئێستا دەمێت بە هەموو لایەک ڕایبگەینم کە ئەوانە دیسان هەرێکە و شێوازێک لە بە شێوەیەک کار و میهنەیان دیاری کردینە یەک بەناوی کرێکارێک بەناوی کاسر بەڵام گشتیان چالاکوان و ڕۆژنامە نووسن. بۆیە ئێستا لە ئێستادا دۆسیەکانیان لەبەردەم ئەندامانی دەستی ئەندامانی دادگای تاوانی دووە دراسە دەکەن، دواتر دۆسیەکە دەگەڕێتەوە خامە مەوعید دادەنرێ لە بۆ مەحکەمەکردنیان. تا ئێستا عادەتەکەیان دوو دۆسیە، دۆسیەکیان 5 کەسن، دۆسیەکەی تریان 4 کەسن بە هەمان یاسای ژمارە مادە 1 لە یاسای ژمارە 21 ساڵی 2023 پەرلەمانی کوردستان کە ناوەڕۆکی ئەو یاسای ئەوەیە ئەوانە هەڵساون بە تێکدانی ئاسایشی نیشتیمانی کوردستان.